ئەمڕۆ لەم گەشتەی ئەمڕۆمانە لەگەڵ ڤیم کڵاب بە هەماهنگی لەگەڵ ئەواندا ئەم گەشتەمان دەست پێ کرد. ئەم گەشتە ژێشەکە لە ئاماجەسەرێکەکانی ئێمە بۆ پاراستنی سروشت و ئاشبوونەوە لەگەڵ سروشتە. لە سەعاتنەوەی بەیانیەوە ئێمە دەستمان کرد بە گەشتکردن بۆ ئێرە بۆ ئەم شوێنە تایبەتە. ئێرە وەکوی بینین ئەمە کانی شۆکە، لێرە لە پشتماوانێ ئەم دۆڵی کە ئیبینین ئەم خەرەندەکە پێ ڕۆی بەرەوسەرەوە، ئاوێکی سازگاری جوان لە پشاخی پیرەمەگرونەوە دێتە خوارەوە. لێرە پێی دەوترێت تابین، وەکو دەیبینین لەم ناوچەیەدا چەڵتوکی پێکرێت لە بەشی سەرەوە. یەک تۆز بڕۆ بەش و سەروتر شیاوە بۆ خواردنەوە، ئاوەکە زۆر سازگارە بەڵام بەداخەوە یەک تۆز بەرەو خوارەوە. وەکوی بینی لێرە ئەسا و هەموو سارێ ئەچنە ناو ئاوەکە دەیشۆن. ئێمە هاتین جوانی سروشتەکەش ببینین و دیسانەوە ئەو قێزەونی ئەو ناحەقی کە دەرحەق بە ئاوەکانمان و سەرچاو ئاوەکانمان دەکرێت ئەوەش ببینین. بۆیە لەگەڵ ئەم گەنجانەیە ئەمڕۆ ئێمە لە سەرەتاوە باسی ئەومان کرد ئێمە چینە ناو سروشتەوانە، بەڵام هیچ جێپەیەک بەجێ ناڵین، هیچ پاشماوەیەک و خاشاشێک بەجێ ناڵین، هەمووی لەگەڵ خۆمانە ئەبین. ئەبێ ئەم شتانەوە بپارێزن. یەکەم لەبەر تەسیری لەسەر دەرونیەکی خۆمانایکێت، لەبەر وشکە ساڵیشی دروست نەبێ، یاخود ئەم مرۆڤەکانی لەسەر زەویەکەیمان پارێزن، زەویەکەی بە تایبەت پارێزنەوە. ئەوەی کە ژینگە پیس دەگاست بە تەنها مرۆڤە، ئەژینا هیچ بوونەوەری شکەوەکو ئێمە ئاوە بەڕاستی ناحەقی ناکات دەرحەق بە سروشت. ئەجا بۆیە بەڕاستی ئەم گەشتە زۆر گرنگە. ئێمە لە ڕێگەی یانەکەی ڤیم کڵەپەوانێ ئەم ئاماجی سەرەکیمان ئاشکردنەوەی خەڵکی کوردستانە بە سروشت، کە تۆ چوویتە ناو سروشتەوە، کە زۆر چوویتە ناو سروشتەوانە عیلاقەیەکی پەیوەندیەکی پتە و دروستەکەی لەو پەیوەندیەوە ئیترت بردە و دەتۆ هەڵەسی بەرگریکردن لە مافی سروشت، لە مافی ئاو، لە مافی ئەشکەوتەکان، ئاژەڵە شێوەکان. ئەجا بۆیە بەڕاستی کوردستانی خۆمان، کوردی خۆمان ئەوەی کە هێشتوێتەوە سروشتەکەی بووە، سیاسەتەکەی نەبووە، سروشتەکەی بۆ شاخەکانی بووە. کە سەری مەکرد و جیاوازی ناوبەری ئاوی کە مرۆڤ لەسەر ئێچەت گەش و ئەم شتانە ئەکەت، ئاوەکی کە کەس هیچ شتانە چوو بێدە چەندی جیاوازی هەیە کە ئەوەی لەسەرەوە کەس نەڕۆشتووە نەیبینیوە، زۆر پاکە و زۆر خاوین بوو. بەس وەکو ئەم ئاوە کە ئێلێرەیە بە خەڵک بەکارهێنێتەوە، بەداخەوە شتێکی زۆر ناخۆش بوو کە سەیری مەکرد و زۆر بێتاقەت بوون، چونکە ئەم ئاوای هەر لە ئێمە ئەگەڕێتەوە، هەر لە ئاوی هەر لە سەرەتای مرۆڤ، هەر لە مرۆڤە دەست پێەکە کە مرۆڤ چۆن دڵخۆشە کە ئەم هەموو ساڵە چاورێ بەهار ئەکێتەوە بچێتە دەروەوە و جلەکانی خۆ لەبەری ئەیکێتەوە، هەموو ڕەنگەکەی ئەکێتەوە بەهارجی بە هەموو شێوە. ئەم زیندەوەکان کە لەسەر ئێمە لەسەر ئەژینە ئەبێ بپارێزنەوە بە هەمان شێوەش. گەلە خۆش بوو، هەڤار نهم دیتن، خەلکی نهم ناس کرد، ما تسلق جبال قال لك خوش بو جيكي قال لك خوش بو مع انه صعب وش ماري هناكي ان امنا علمين سرفي تشتي بس هناك ام حبكي معلمين وخوش سربو شمري وخوش بو ناف هذا وان حبكي تجرباكي قال لك هناك خطر بوجيش هناك جاري هناك خوش بوجي امرو قال لك خوش بو امرو ام ببارونا قال لك خوش بو يرو الحلاك ام در كنا سروا جبلونا سروا تشيونا قال لك خوش بو وبراسي جيكي بر تشتكي خاشا او شاخي كردستان قالكي خواشة قالكي جوانه وبتخازن محافظة اللي بكن ام ناخذن با اوي ورو اوي ور بيس ببي او ببي ڤیم فاوندیشن لەبەرەوەی ئامانجێکی سەرەکیان پاراستنی سروشت و ئاژەڵی شێویە ئێمە بە بەرداوامی ئیشمان کردو بەیەکەوە. بە تایبەتی تەنانەت لە زەمەنی کۆڕۆناشان نەوەستای دوو ئیشمان کرد. لە سەردەمی کۆڕۆنایە ئێمە ئیشمان لەسەر چی کرد؟ چۆن ئاژەڵ هەمووی هاتە دەرەوانێ مرۆڤ چۆ ژوورەوە. ئەلەوێ ئەو بینی چەند ئاسمان پاک بووتەوە، پلوشن نەمابوو، بە هەموو شێوەک ژینگە بەرەو پاکبوونەوە دەڕۆی. لەوێ هەستمان پێکرد کە ئەو کاریگەرانی مرۆڤ خۆخانوێتی هەمووی کوشندن بەڕاستی، هەمووی لە پێناو پیسکردنی ژینگە هیچی لە ئیسفادی ئێمە نییە. جا بۆیە ئەمە بە بەوردی زۆر بە وردی ئاگامان لە سیستمی سەرمایه‌داری بێت، ئەوەی کە دەیخوخێنن بەس بۆ بەرژەوەندی ئابووری سیستەمەکەی، ئەجنا بۆ بەرژەوەندی من و تۆ نییە. ئەم ئاوەی کە خوداوەندی سروشت دایکی سروشت بۆ ئێمە دابین کردووە فریە، هەموو مافێک فەردی خۆیەتی ئەم ئاوە بە پاچی بێتە بەردەستی بەکاری بێنێ.